بێ ئومێدی کەوتە دڵی خەمناکم، سامناکی پۆشی دڵی ڕووناکەم. لەبەر چی وازوو کۆچی کردەوە، ئاگر لە دڵ منیش کردەوە. یەکمان خۆشەویست بە گشتمانەوە، بە گشتمانەوە لە یاد یەک ناچین تا ژینمان ماوە، تا ژینمان ماوە. تریشکەی خۆری بەربەیانم بوو، ئارامی دڵی بێ ئارامم بوو. کەچی ئێستاکە لە قەبری تەنگە، جا با بگرن بۆ ئاهەنگە. ئەی فەلەک، ئەی فەلەک، استغفر الله. یار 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 یار، بێ ئومێدی کەوتە دڵی خەمناکم، سامناکی پۆشی ڕۆژی ڕووناکم. تەنها گوڵێک بوو. لاو لاو، وەرەو مێزە پاکەرەوە، وەرە. خوا بڵێم بەچی ئەمە بۆ هەمی چەور و پیسیە؟ وەڵا عەیبی نییە، تۆ هەر شەڕم پێ فرۆشی. شەڕی چی پێ فرۆشم؟ هەر منی لەسەر نیم تە پاکی کەرەوە. وازە مێزەکە بێنە. چی؟ حەمامەکە زۆر پیس بوو، ئاوشت و پیا کرد، پاکە کردەوە. ئەرێ تۆ پیاوەکە بۆ نەشەڕم پێ فرۆشی؟ حەمامەکە چیەتی؟ کورە چی نیوت؟ ئەڵێم بڕۆ پاکی کەرەوە و بیشۆ و ڕێک و پێکی کە و. بۆ تۆ بینیوتە؟ ئەی چۆن نەمدیوە؟ تۆزێ درەچم خۆمە شۆم. ئێ دە بڕۆ، بڕۆ ئێستا بیبینە. ئەی بینم، ئەی تۆ بزانم چی لێ ناوە. نۆکایەکی زۆر خۆش. دەستی خۆش بێ، بەس کوا خۆم دیشکی تیا نییە. ئەی ئەوە، ئەی کوا پارەکە و؟ کورە نایەوێ، پارەی ناوێ. ئەی زەردەچەوە تێ کردووە؟ وەڵا زەردەچەوە، پیاز، بیبەر، هەموو شتێ. باشە، پیازی تیژی تێ کردووە شیری؟ چیتر؟ خۆ بێ بزانم، قەی ناکا. دەی دانیشە. وای دا تەواو نابی. حەزم لێی نییە لۆکاو بەبێ بریشک، حەزم لێی نییە. ئێ دە بڕۆ ئیش بکە، پارەمان بۆ بێنە، مریشکت بۆ کڕم. ئیش ئیش ئیش، بۆ تۆ زانی من ئیش ناکەم؟ 24 سەعات یەم و ئەچم بەم لا بەو لا، کەس ئیشم نایەتێ، چی بکەم یانی؟ بەخوایە ئەنوەر پێت ناخۆش نەبێ، ئەوە ساڵ و ساڵ دوو ساڵە تۆ ئەڵێ هەر بە دیاری ئیشە ئەگەڕێم، کەچی هیچت پێوە دیار نییە. ئیجا چی بکەم کە نەبێت؟ چی بکەم یانی؟ ئەی بۆ حەسەن ئەڕوا ئیشەکە؟ حەسەن حەسەن حەسەن، کورە چی لە حەسەن کەم؟ حەسەن سوتفە بووی تر، خوا بۆی ڕێخست و برایەوە. ئەی بڕۆ بەشکەم ئیشێکت بەدەست کەوێت لە لای حەسەنی کۆمپانیا. وای هیچ، بەخوا ناچم ئەو ئیشانەی کە حەسەنێکا من نایکەم. تۆ داینە و پیاز وشتە دانێ. دەی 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 دەی، واز لەوە بێنە. زانی چی؟ وەرە با من و تۆ چش لە هەموو یەک دەست بۆ بینی ڕێک و پێک بکەین. ئێ لەسەر چی؟ بۆ من دینارێ لە باخەڵمایە. لەسەر چی؟ لەسەر گوپ. کاکە حەسەن گیان، بە قوربانێ بم، خۆو چاک زانی ئەوە یەک ساڵ و نیوە من بێ ئیشم، کوناوکون ئەگەڕێم بە دوای ئیشا، ئیش نییە. وەڵڵاهی بەیانی هەتا ئێوارە لەگەڵ لاولاوە دەنگە دەنگ و شەڕمە، لە ئاخریشا چی؟ بەیانی تا ئێوارە دووەمی ناکەین. ئەها پێشم وتی، ئەی هیچی بۆ کردم؟ ئەنوەر گیان. گیان. ئێستە ئیش وەک ئەوسا نەماوە، ئەبێ لەبلەبان بی، ئاقڵ و وریا بی، لێی بزانی، ئەگین بەخوا ئەمڕۆ ئیش و کار نییە، زۆر زەحمەتیش دەست ئەکەوێت. بە ساقی دڵە بم. دە تۆ گوێ بگرە. بەڵێ. یەک دەنک خەمی منت نەبێ. بەڵێ. بە گەورەیی خوا چوار چوار، چوار چوار بلۆک ئەخەمە سەر شانم، ئەتر نییە ئەیبەم بۆ قاتی سێ. دوو دوو، دوو دوو کیسە چیمەنتۆ هەڵەگرم. کورە لە من مەترسە، من هێشتا پێم ماوە. کورە بەس ساقی دڵە بم، ئەمە کیسە چیمەنتۆ نییە و ئەمە بلۆک نییە. ئەبێ شتی کە بزانی بە قوربان، ئەبێ ئاقڵ بی، وریا بی، لێزان بی. دە تۆ سەیری چکە، سەیری ئەم برای خۆ بکە، بزانە نەقسی چکە، چی ئەکەم چی ناکەم. ئەگەر توانی وەکوو من ئەوانە بکەیت، ئەوە ئیشێکی جوانێ بۆ ئەدۆزمەوە لەوەی خۆم زۆر چاکتر بێت. کورە ئەزانم بەقوربانت یەعنی حەسەن من بە قەر تۆم پێ ناکرێ کورە وەڵڵاهی دووەنەی تۆشم پێ ئەکرێ تۆ بەس ئیشەکەم بۆ بدۆزەرەوە خەمت نەبێ. دە تۆ سەیری من کە نەختی چیکە ئەگەر تێگەی ئەوەی کە من کردم تۆ توانیت بیکەی بەسەر ئەو چاوان ئەگەر نەشتوانی بەخوا بێ بڕۆیتەوە بۆ ماڵەوە لەگەڵ خێزانتا هەر خەریکی دۆمینە و خەریکی وتی وتی بی ئابرۆ ئەو چاکە لێنێ و ئابرۆ چێشتەکە لێنێ. دە تۆ قەی نەخەی بەڵێ. تۆ واز لەوە بێنە وەمەنە لەگەڵ خێزانتا وا بکە و ئەمە بکە و چی بکە تۆ ئیشەکەم بۆ بدۆزەرەوە جا بزانە من چۆن ئەیکەم وەڵڵاهی هەتا ماوم مەمنونتم. ئا دە باشە سەیرکە. حەسەن گیان. گیان. ئێستە نەختێکی کە کاک نوریە بۆ ئێرە. ئێ. کاک نوری ساحەبی ئەم کۆمپانیایەیە. یەخوا خوا لێی نەسەنێ. دە سەیری ئەم برا بچوکەی خۆت بکە بزانە چ دەورێک ئەبینێ چی ئەکا چی ناکا دەرس لەم برایە وەرگرە ئینجا بزانە چۆن ئیشەکەی بۆ ئەدۆزمەوە ئیشەکەی بۆ ئەدۆزمەوە لەمەی خۆم موهیمتر و چاکتر بێت. کورە خەمت نەبێ بەخوای گەورە زۆر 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 لە تۆ باشتر ئیشەکە ئەکەم بەس تۆ گوێگرە حەسەن گیان ئەڵێم بە یادی جارانەوە هەتا مدیرە بەڕێزەکەیە تخوا با لەسێ دۆمینە بکەین. ئەخە مردوو نەمرێ ئەو عەقڵەکەی توێ ئەمە کۆمپانیایە دۆمینەی چی مردوو نەمرێ. کورە قەی بەخوا ساحەبی ئەم عەقڵە بی ئیشی دەست ناکەوێ بە حەیات. کورە کاکە کۆمپانیا تۆ زانی چییە کۆمپانیا یەعنی جگەرە و فشە. وانیە تخوا وەڵا وە نوری نزیکە ئێستا پەیا بێ یەتەوە بۆ ئێرە کاک نوری بەقوربان دە باشە بەخێر. ئای سەوا تەلەفۆنێکی ئا بەقوربانت دە بۆی تەلەفۆنێکی بۆ کەم بزانم نزیک نییە. دە دەی دەی دەی. بەڵێ بەڵێ باشە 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 خواحافیز وەم زانی دووریت دەی خواحافیز خوا لەگەڵ خواحافیز. نایەت؟ کورە چۆن نایەوە نزیکەوە هات بەقوربانی چاو بەس بەقوربانت بم گیان. سەیری ئەم برای خۆت کە چیم کرد دەرسم لێ وەرگرە دەرس. کورە خەمت نەبێ خەمت نەبێ. دە بێخەم بە ئەگەر وەکوو من دەرس وەرگری ئیشێ بۆ ئەدۆزمەوە لەوەی خۆم چاکتر. کورە بەخوا لە تۆ باشتر. نا نا خەمت نەبێ ئەوە ها گوڵ ها گوڵ ها. حەسەن چۆنی؟ چۆنی کاک نوری گیان؟ باشی؟ بەقوربان بۆسە یەک دەقە. بەشت ساغ بێ. فەرموو کاک نوری گیان. دەستی خۆش بێ بۆ. یاخوا بەخێر بێیت. بژیت یاخوا. وەزعت چۆنە؟ لەخوا بەجیا بێ. باشی؟ ئەوەتەی ئەو کارەت کردو کارێکی جوانت کردو. کۆڵنجەکانت چاک بوو؟ هەمووی چاک بوو دەستی خۆش بێ. ئادە با تۆزی کێ دەستی. ئەزیەت مەکێشە. نا نا ئەزیەت نییە بەقوربانت. بێ دەستی خۆش بێ باشە. حەسەن. ئا ئەمە زۆر ڕەق بووە. چییە و چییە؟ ئەوە هاوڕێی خۆمە هاتووە قوربان گیان ئەیەوێ ئیشە کارێکی بۆ بدۆزینەوە بێ ئیش و بێ کارە. ئیش و کار ئیش و کار کووە؟ ئیش و کاری چی؟ وەڵا ئەگەر بتوانێ ئیش و کار کا وەکو خۆمان ئەو ئیشێکی بۆ تەرتیب قوربان گیان. ئەخە تەرتیبی چی کا و کا ئیشمان هەیە ئێمە خۆمان. دە تۆ گوێگرە دە تۆ گوێگرە وەڵڵاهی نییە چوار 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 بلۆک ئەخەمە سەر شانم بۆ قاتی سێ بۆ قاتی چوار سەری ئەخەم دوو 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 کیسە چیمەنتۆ هەڵەگرم تۆ خەمی منت نەبێ من ئازام من پێم ماوە هێشتا. چوار چوار و شەش شەش و هەشت هەشت و ئەو قسانە چی کی ئیش کوا کوا ئیش کوا هیچ شتێک نەماوە هەیە هەموو شتێ وەستا. ئیش هەیە بەس ئەو ئیشە نا. کوردە وازەوە بێنە کاک نوری گیان ئەرێ فەحسەکانت چۆن بوو؟ دەخوای گەورە بەجا بێ هیچی عەیبی نەبوو. ئەی دەخوا بەجا بێ. ئا دکتۆرەکە ئاوای کرد. ئەی لەخوا بەس ئەی ئەوەی ئەوەی براژنم ئا ئەوەی لەخوا براژنم بەجا بێ ئەویش عەیبی ئەی نەبوو. لەخوا بەجا بێ لەخوا بەجا بێ. ئێ کاک نوری گیان. ئەی شەوێ سەتایەتەکەم چاک کرد ئێ شوکر باش بوو. ئەوەش ماشەڵڵا دەست و چاوو خۆش بێ کارێکی جوانت کردبوو. ئەی لەخوا بەس ماشەڵڵا لێ بێ باوکم. لەخوا بەس حەسەن گیان ئا. کاک نوری گیان ئەوە تەلەفۆنی بکەم بۆ سەرتاشەکە. بۆ؟ وەڵایی تۆزێ کاڵ بۆتەوە. ئەوە تەلەفۆنی مەکە بۆ مەکە ئا. ڕۆژێ بەیەکەوە چین و ئا. دە باشە. باشە؟ باشە با ئێستا قوربان مەجال بێ تۆزێ ئیشی بێ باشە باشە. قوربان گیان لە خزمەتتام. ئا. وەسە با ئەو ملیۆنە بۆ چاکەم. چاکی کە دەست ئا خۆش بێ قوربان. لەشت ساغ بێ. بێ خواحافیز. خواحافیزی بێ قوربان گیان. خوا لەگەڵ. کورە دانیشە داوەشێی داڕزێی ئەم ماستاو کردنە چیە عەیب نیە؟ کورە من لە بەیانێکەوە خەڕەت بۆ تۆ ئەڕێسم ئەڵێم باسی بلۆک مەکە و چیمەنتۆ مەکە تۆ باسی چیە ئەی چی بکەم؟ ئەی دەرسێ لە من وەرگرتایە من دە تۆش گوێ بگرە بە حەقی ئەو قورعانە ڕۆژی دە بەلایەنی کەمەوە سێ دانە گەڵام بەنێ ئەو ئیشەی تۆ ناکەم ئەوە کەی ئیشە تۆ ئەیکەی داوەشێی داڕزێی عەیبە بۆ تۆ. دە بڕۆ هەڵی تڕێنە بڕۆرە بۆ ماڵەوە بەلای دۆمینە و ئەزیفەکەتەوە و بەلای چێشتەکە کوڵا چاکە لێنرا دە بڕۆ بەلای. وەڵایی جلەکانیش بۆ لاولاو بشۆم هێشتا زۆر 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 لەو ئیشەی تۆ پیاوانەترە بەس تۆ گوێ بگرە من ئەڕۆم حەسەن من و تۆ ڕەفیقی مناڵین یەک شتی پێ ئەڵێم تو ئەو خوایە جێبەجێی کە بڵێ بەخوا جێبەجێیە دە بڵێ دەی. بەڵێ بەڵێ فەرموو. وەڵایی حەسەن گیان پێو ناخۆش نەبێ یەک خاولیوکەمە بیخەیتە سەر شانت و من خوا حافیز. دە هەتا ماوی ئەبێ دۆمینە لەگەڵ لە ماڵ و مناڵا بکەی. کورە دەست لێ بکە دەبڕۆ دایە. داوەشێی. دەبڕۆ دەبڕۆ بەلای. چ پارە ئەوە پیاکەم کۆڵنجی بۆ شێلێ و چێ عەمری کورە تف لە خۆشم کە هاتم بۆ لای. کورە ئاقڵ بە ڕۆژگارەکە وای لێهاتووە تەڕحێ دەبڕۆ بۆ ماڵەوە دۆمینە بکە. بڕۆ لەگەڵ ماڵ و مناڵا تێکەی بەڵکو ئیشەڵا ڕۆژێکیش دەرەکەنە دەرەوە عەمرن نەمێنێ. اللە یا اللە یا اللە ئەوە چییە بەس ئاقڵ بم وا خۆ گۆڕیوە و خۆ جوان کردووە بۆ کوێ ئەچی؟ ڕۆمە ماڵی باوکم بەشکەم خەرجیەکم بۆ دابین کە. ئۆ ماڵی باوکم ماڵی باوکم نەبرایەوە بەقوربانێ بم. کورە دانیشە لێرە چیت داوە لە ماڵی باوکی؟ بەخوا چوومە لای ئەو حەسەنەش باوەڕەکەی لاو لاو ئەوەی بە حەسەن ئەکرێ بە من هەر ناکرێ هەر ئەو بوو کابرای ناشێ. بۆ؟ کورە لای بە کاکە بەخوا پارە ئاوا پەیا ناکەین ئێستا تۆ خەرجی دەوێ؟ کورە بەسەر چاو بەقوربانێ بم تۆ مەڕۆ بۆ لای باوکی خۆم خەرجی دێمێ. 10,000م بەرێ. بەسەر ئەو چاو. ئەها. ئەی ئەوە چییە ئەوە؟ تەواوی تۆ؟ پارەیە پارە. ها؟ چی؟ بێ عەقڵ. دە باشە ئەوەیان بۆ تۆ. بڕا. بە قوڕنەیە. 10,000م بەرێ. بەخوا 10,000م پێ نییە. نا بەخوا پێم نییە. بەس تۆ گوێ بگرە. یەعنی تۆ بەتەمای 1500 بەیتێ؟ ئەی ڕۆڵە پێم نییە چی بکەم ئیش نییە کار نییە چوومە لای حەسەن هەر ئەوە بوو کابرای ناشت خۆ من ناچمەوە بکەم. تۆ بە ژەمێ بایی 2000 سەموونە خۆیت و نانە خۆی. ئێ. ئا 1500 چی؟ باشە کاکە گیان باشە. دە بڕۆ بە ساقەوە بم تۆ بڕۆ بۆ ماڵی باوکی نەختێ گۆشت و مریشک بێنە خەمی هیچێ نەبێ بەخوا تاییتەوە یەک برنج و شلەو بۆ لێنێم قەت شتی واو نەخواردبێ. من مریشک و گۆشتت بۆ بێنم تۆش لەو ژوورە پاڵ لێیەیتەوە و دۆمینە ها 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 دۆمینە بێ ئیش و کار ئا نازانم ژن پارە دابینەکا یا پیاو. بەس تۆش لەو سەرەوە بەبێ گۆشت و مریشک بێیتەوە وەڵاهی ئەو دوو قاچە دەشکێنم. وەڵاهی منیشە بێمەوە شتەکانی یاپراخ حازر نەبێت و شلە و برنجەکە حازر نەبێ ئاوا چاو دەرێ. ئەی بەسەر چاو یەک یاپراخی گەڵامێوە بۆ ئەکەم بە شیوتەوە دە بڕۆ دی دە بڕۆ. کەتان کەتانە و ئەی هاوار ئەمرم کەتانە لەو لەو ژەن ماڵم وێرانە ئەی هاوار. هەی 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 ئەوە چیت لێ ناوە دڵت خۆشە؟ ئەی چی بکەم لەم ئەمە ئیشی جەنابتە من ئەیکەم پیەغەمبەر دەسوی خۆش نەبێ و ئەو پەنجانەوە هەڵوەرێ ئابزانێ ئا ئەمە چێشتە من لێم ناوە یا تۆ. چیت لێ ناوە؟ تۆ حەزت لە چیە؟ وەڵا حەزم لە تاسە کەبابیە. وەڵاهی یەک تاسە کەبابیم بۆ کردووی. ئێ. باوەڕ و قەناعەتت هەبێ ئەو برنجە نیە ئا ئەوەنە درێژ ئەو ئینە ئیتر هەر مەپرسە تەواو. تۆ بڵێ پیازاویە. پیازاوی چی؟ ئێ. کورە بابە گیان ئەوە تاس کەبابە بە بێ گۆشت. حەزم لێ نییە. بۆ حەزت لێ؟ وەرە با دۆمینە بکەین. یەعنی من ئەم هەموو نان و شتەم کردووە لە سەعات نۆوە تۆ نایخۆی؟ وەرە با دۆمینە بکەین. باوکم وەڵڵاهی ئەم دۆمینە وەرە ئەڵێ قەڵەمی حبری. ئەم دۆمینە دۆمینەی تۆیە وای لە من کردووە کە ئیش و کاریشم دەست ناکەوێ و ئیش نییە. یاڵا. ئەسە و نانە جوانە ناخۆی؟ نا وەڵا حەزم لێ نییە. دە باشە دەی فەرموو. ئینجا گوێ بگرە. ئێ. من هیلاکم. ئەم دۆمینەیە لەسەر چی بێ؟ لەسەر لە ئە لەسەر گوپە. بە ئارەزووی خۆم جووتێکی ئاو ئە. منیش لە دوو دانە. ئێ باشە تۆش ئەگەر بردەوە باش. لەو گوپە. جا گوپیشت کۆنە نییە. تۆ ڕاوەستە با ئەمەش لاوە. ئێ. ئەڵێی پیازیت. کۆنە تۆ ڕاوەستە. وەڵا تۆ جوانی بەمینەوە ئەڵێی هەناریت و بەکاری. وزبە وزبە ئەڵێی قەڵەمی حیبری. دە وەرە باشە دە وەرە. کەتان کەتانە و ئەی هاوار. یاڵا دێ. لاو لاو گیان ئەمرم کەتانە. هەی هەی. هەی هەی هەی. هەی هەی. ئەوەی شەش شەش. حەقت دەستی خۆش نەبێ بۆ خاتری پێغەمبەر مووچەو هەڵوەرێ. بەو خۆیە تۆش دەنگی خۆشە بۆ تۆزێ ناڵێی. چی بۆ بڵێم؟ وەڵا تۆزێ گۆرانی بۆ بڵێ تو ئەو خوایە. ئەنوەر ئەنوەر بێ ئیش هەی هاوەر ئەنوەر بێ ئیشە. بەسە بەسە دە بەسە ئەم سەوتە ناخۆشە ئەمە چیە هەر مێشکم تەقی ئەمەنە ناخۆشە وەرە خوارەوە یاریەکەم لەگەڵا بکە بەس تو ئەو خۆیە گزیم لێ مەکە. کوا دزیم لێ کردووی ها؟ وەڵڵاهی کەی وەڵا خەریکی گزی کردنی دە وەرە دەی. دە باشە ئەزنیف و 20. چی ئەزنیف و 20 دەوتم پەستم مەکە ئەوە 20 نییە سەیری کە جوان. با بیستەوە. بەخوا 20 نییە نی هەر قسەی ئێوەیە ئەوە 20 نییە سەیری کە. ئەی چۆنە؟ نازانم چەنە تۆ سەیری کە بزانە ئەوە بیستە. با بیستە خەتای لێزەرەکەی چاوتە. ئەڵێم 20 نییە پەستم مەکە. با بیستە. پەست با پەست نەبم 20 نییە. نا. شێتم مەکە 20 نییە. ها باوکە گیان. دە باشە چاوەڕێتم باوکە سەرم زۆر ئێشێ. نا نا هیچی پێ مەڵێ هیچ قسەی بۆ مەکە و هیچ تەلەفۆنی بۆ مەکە. دە باشە باوکە گیان بە سەلامەتی چاوەڕێتم. بە بوونی و نەبوونی تەحەمولی ئەم پیاوەم کردووە. ئەمە دوو ساڵە یەک دینار دانانە لەم ماڵە کەچی تۆ هەڵەسی سوراحی بەسەر ماشکێنی یاخوا و دەسانەوە بشکێ ئەنوەر. با بڕۆمە ماڵ باوکم. با بڕۆمە لای ئەو باوکە داماوەم. ها ماشەڵڵا ماشەڵڵا لەم کۆمپانیا جوانە. حەسەن گیان حەسەن گیان. ئەوە هاتیتەوە؟ حەسەن تو ئەو خوایە گاڵتەم پێ مەکە. گاڵتە بۆ پێ ئەکەم بە قوربان. کاکە ئەم جارە سەرم چووە بە قوڕا ماڵیشم لێ تێک چوو. بۆ بۆ؟ کورە کاکە لەگەڵ لاولاوە یاریمان ئەکرد. بەڵێ. هەر لە خۆیەوە ئاوای کرد و وتی ئەوە ئەزنیف و 20. ئێوە چی تیایە چی تیایە؟ کورە چۆن تیای نییە کە سەیرەکەم 20 ناکا. بەڵێ. وەڵا منیش بوو بە دەنگە دەنگمان سوراحیە لوێا بوو یان بە سەریا. ئەو هەڵسا تۆراو بەخوا منیش هاتم بۆ لای تۆ. کوڕی باوکم هەتا مابی ئەوە ساحەبی ئەو ئەقڵە بی بە حەیاتی نان نابێ بیخۆی. من ئەو ڕۆژە هاتی بۆ لای من چوار سەعات نەسیحەتم کرد وتم وەرە دەرس لەم برای خۆت وەرگرە. ئەملام بۆ کردی ئەولام بۆ کردی هەموویم تێگەیانی کەچی یا بە کنی خۆتا ڕۆشتی. کورە وەڵای حەسەن گیان ئەوە ئیش نەبوو تۆ کرد. بۆ ئیش نەبوو؟ کورە تۆ ئەو ناتری حەمامی کاکە پشتی دەشێلا و بۆین باخی بۆی نەکرد و بەخوا نازانم وەڵای. کورە بەقوربانت بم ڕۆژگارەکە وای لێ هاتوو ئەبێ هەموو شتێ بکەی بەقوربان. باشە باشە بەڵێ. قەیناکا حەسەن تو ئەو خوایە یەک پرسیارە لێکەم بەس ڕاست جوابم بەرێ تۆ ئەم ئیشەو چۆن دەست کەوت؟ ئەلۆ گیان وەڵایی بەڕاستی بۆ دەگێڕمەوە ڕۆژیشیان جەریدەم ئەخوێنەوە باش سەیرەکەم نووسراوە حاجی حەسەن ئەمری خوای کردووە بەیانی بەڕێیەکەن بۆ سەر قەبران باش منیش هەڵسام فرسەتم هێنا ڕۆشتمە مزگەوتەکە خۆ ما بەسەر جەنازەکە باوکە ڕۆ برا ڕۆ لە من ڕۆی گریانێ گریام شین و واوەیلامە کرد 50 هاو پەلاماری گیام وایان ئەزانی حەق ئامۆزای ئەم پیاوە. باشە. ئیتر کارێکم کرد بە دڵی تۆ خۆم ڕائەتەکان چاکە دەتەقی لەپڕ ئەم کاکە نوری ئەبینیت هاتە پەنامەوە پەلاماری یام و ماچی کردم دەستی هێنا بەسەرما وتی بە قوربانە بم دوایی ئەو بینمەوە ئیتر دوایی تەشکیلاتم کرد لەگەڵیا بۆ خۆم ئەوە تا هەتا ئێستا ئەیێنم و ئەیبەم بەس چی ئیش و کارەکەم چییە پارە بژاردنە لێرە مردوو نەبێت ئەی تۆ ئەقڵە نەبوو ئەو ڕۆژە هاتم پێم وتی وتم کوڕی باوکم وەرە سەیری ئەم برای خۆت کەم چیم کرد دەرسم لێ وەرگرە دەرسی لێ وەرنەگرم و یا بەکنی خۆتا لێ دا ڕۆشتیتەوە مردوو نەبێت دەبڕۆ تێی بۆ خۆت ئیش و کار و دۆمینە لەگەڵ ماڵ و مناڵا بکە. باشە ئەی هاوار تۆ چیت؟ خۆ تۆ وەڵاهی لە مەکتەب نەدەزانی دوو و دوو چەنەکە ئەم هەموو عەقڵ و زیرەکیەو لە کوێ هێنا؟ ئیش و کار ئەمڕۆ وای لێ هاتووە ئەبێ ئاقڵ بی لێزان بیت لێزان نەبی بەخوا هەتا ماوی نان ناخۆی. حەسەن گیان یەک تەکلیفم هەیە. بەڵێ. شتێکم بەرێ بەخوا هیچم پێ نییە. ئەی بەسەر ئەو چاوانەم شتیشت دەیەمێ. دە باشە بەشکم منیش مریشکێ بکڕم و بەشکم لاولاویش بە قسەم کا بێتەوە. ئا ئێستا ئەم گەڵایە دەیەمێ. چەند؟ ئەم گەڵایە بۆ تۆ بیکە بە مەسرەف. ئا مەڕۆ نیوەڕۆش لای خۆمی ئەوە بەم نانێکی جوانیشی دەرخوارد دێم بەس موهیم ئەوەیە ئەو ئەقڵە فڕێیە. حاجی حەسەن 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 بە قورعان ئەو ڕەشماڵەی لاولاوە حەسەن یعنی ئەمە هەمووی بۆ خۆم. بۆ خۆت. هەمووی؟ هەمووی بۆ خۆت ئێستا نانێکی جوانیشی بۆ ئەکڕم ئەچینە دەرەوە. بەخوا دوو ڕۆژە بە دڵی خۆم نانم نەخوارد. بەس بەساقە واز لەو ئەقڵە بێنە. ئێ. دەرس لەم برایە وەرگرە باشە بەقوربان. بەخوا حەسەن ئەچین نان و شتەکە ئەخۆین پیاسەش ئەکەین بەڵام بەخوا حەسەن ئەم پشیە واز لەو کەرێتیە بێنە مردوو لابرێ دە ڕوا بڕێ نانێکی خۆی. ئەنوەر گیان ئەو ڕۆژەش بۆم باس کردی بەس تاقی بووم ئەبێ ئاگات لە خۆ بێ هۆش بێنەوە بەر خۆت بیر کەرەوە لە حەیاتی خۆت و لە ژیانی خۆت ئەمڕۆ ئەوەی کە من پێت وتی ئەو ڕۆژە ئەگەر وەکو ئەوە نەکەی بە قورعان ناتوانی بژی لە حەیاتی خۆتا. ئەبێ هەموو شتێ بکەیت ڕۆژگارەکەی وای لێ هاتوە بەس تاقی بووم. بیر لە چی بکەمەوە خۆ من شێت نیم کاکە. هەرچەند وەڵڵاهی بیری لێیەکەمەوە و زۆر لە خۆمەکەم و سەرێنم و سەرەبەم وەڵڵاهی حەسەن گیان ئەم وردە ماستاو و وردە مەرامی و وردە ریاییە بەخوا بە من ناکرێ کاکە نە بەخوا. بەو خوایە ئەنوەر گیان هەتا ماوی ئەگەر ئەوە مێشکت بێ و ئاوا بیرکەیتەوە نان نابێ بخۆی. کورە بەخوا نەبێ باشترە. کورە کەی ئەوە ئیشە تۆی کەی کاکە ئاخر من هەر ڕووم نایە. ڕۆژگارەکە وای لێ هاتووە وا نەکەی بە قورعان ناتوانی بشی ئەمڕۆ. بچم سەلام شێلم ها. بەقوربانم وایە دنیاکە وای لێ هاتووە. نایکەم کاکە من ئەوە ناکەم. ئیتر من بۆ خوا پێت دەڵێم تێگەی ئەوەنە شت تەمەن نەماوە بەقوربانی چاوم بم هۆش بێنەوە بە بۆچی گوێ خۆت. نەماوە کورە بابە هێشتا گەنجم. باشە ئێستا تۆ منی لەسەر ئەم مێزە ڕەقە داناوە تۆ وتت نانێ بۆ کڕم و ئەمەو بۆ کەم و ئەوەو بۆ کەم کوا؟ کورە دە بەقوربان تەحەمول کە ئیسە با کابرا بێ کاکە جان کورە مردم لە هەموو برسا. شتێکێ بۆ ئەکڕم بە دڵی خۆت چی ئەخۆی من لە خزمەت تۆم بەس ئاخەی مەمنونم مەمنونم من مردم لە برسا لێرەیا چی بکەم؟ کورە ئەنوەر گیان تەحەمولە بێ وەها کاکە وەها. کاکە بەخێر بێن. بژی بەقوربان. ئەمر کە چیە خۆن؟ کاکە بزانە ئەم پیاوە چیە خوا؟ فەرموو. چی هەیە کاکە چی؟ وەڵا قۆزی هەیە، مریشک هەیە، سادە هەیە، گۆشتی برژاو هەیە، تکەی مریشک هەیە. من نەخۆشم. بەڵێ. نانوشتم زۆر بۆ ناخورێ. ئێ. ئەزانی چیم بۆ بکە؟ بەڵێ. قۆزیەکم بۆ بێنە. بەڵێ. بەس لە جیاتی گۆشتی حەیوانەکە. بەڵێ. مریشکم بۆ بێنە. بەڵێ. ئا ئینجا زەڵاتە و ماستاویش. بەڵێ باش. ئەی شلە چیتان هەیە؟ شلە کولەکە هەیە، بامێ هەیە، باینجان هەیە، فاسۆلیا هەیە، هەموو شتێک. ئەی قەیسی؟ قەیسیشمان هەیە. دە باشە قەیسیم بۆ بێنە لەگەڵ بامێ. بۆی بێنە قوربان. چی ئەوێ بۆی بێنە. بەڕێزم. دوو شیش سنگی مریشک بۆ منیش بێنە. بەڵێ باش. گوێگرە گوێگرە. بەڵێ. بەو خوایە ئەمە نیعمەتێکی تیایە. بەڵێ. یەک شیش سنگی بۆ من بێنە سنگی مریشک. یانی برنج و شلەیەک بە مریشکەوە و شیشێ سنگی مریشکیش. ئەرە وەڵا نەخۆشم زیاترم بۆ ناخۆم. ئەمە نەخۆشی بەڵێ باش. ئەرە وەڵا. بەس تۆزێ ئازام. بەسەر چاو. دەی ئەڵێ. ساردیشتان بۆ بێنم؟ ئەی ماساو و ساردی و زەڵاتە و. بەڵێ باش. جواب نایەتەوە بەخوا دیارە زۆر عاجزە لێم چی بکەم زانیمە چی تێ. بەخوا ئەمە ئەوەیە کە لە جەریدەکەیا خوێنمەوە خەڵکەکەش هەمووی ڕۆشتوەتەوە دیارە هەر ساحب تەعزیەکەی لێ ماوە قەیناکە یاڵا ئەنوەر چیەکەی فرسەتە بەشکە منیش وەکو حەسەن دەوڵەمەند بم ئێستا چم یەک شیر و شەپۆڕی بۆ پێوم هەچی هەچی گڵی ئەو سەر قەبرانەیەم یەکەم بەسەر خۆمە یاڕەبی خوا عەفوکە یاڕەبی بە ساقە بم بەخوا خۆشەویستی یەک بووین بەخوا دۆستی یەک بووین وەڵی 24 سەعات بە یەکەوە بووین چامانە خوار دایمە بە یەکەوە ئەو هەدیە جوانانەی لە بەغاوە بۆ هێنام بە قوربانی ئەو باڵا بەرزە بم بە قوربانی ئەو پێکەنینە جوانە بم توخوا بە ساقە بم. ئیتر نییە یەم. ئەتۆ بەسە ئەمە چێ بێرەتەوە کامە سەر بەرز کەرەوە جوگرە تۆ زانیەوە چێ لە خۆت ئەی چۆن نازانم ئادەی چێ حاجی عومەری بازرگانە ڕەفیقی خۆم بوو کورە حاجی عومەری بازرگانی چی ئەوەش دەکەی مامە ڕەحمانە کێیە حەسەن خوا دەوا منە حەسەن حەسەن حەسەن.